ئێستا ناوی سێ کەست پێ دەڵێم دەمەوێت ڕەئی خۆتم پێ بڵێی لەسەر ئەو کەسایەتیانە باشە یەکەمیان مامۆستا کەریم دەشتی کەریم دەشتی شاعرێکی زۆر زۆر دیارە و شاعرێکی ڕۆشنبیریشە ینی ئاوە نییە ئەو شعرانەی کە دەینووسیتەوە هەروە وشە هەڵڕێژی دێر هەلڕێژی زۆر بە وردی شت دەنووسیتەوە بەڕاستی شاعیرێکی زۆر هەڵکەوتووە شاعیرێکی دیاریشە بۆ برادری زۆر زۆر برادریشمە زۆریش پێکەوە بووینە ساڵەهای ساڵ بەڵام یەکێکە لە شاعیرە هەرە ناودارەکان لە هەولێر حەمید بەدرخان حەمید بەدرخان زەمەنێک کە لە هەولێر بوو خزمەتێکی زۆری هونەرمەندان و نووسەران کرد کە ئێمەمانان نەمان دەتوانی ویزەی پاسەپۆرتێک لە پەسپۆرتەکانمان بدەین و سەفەر بکەین ئەو بەو ئیشال دەسا و زۆریش ماندوو دەبوو بە دوای ئەوە یعنی زەوقێکی ئەوای هەبوو کە هەر چۆنێک بی پارەشی پەیدا دەکرد و سەفەری بە گروپێکی تەواو دەکرد هەر جارێ دەتوانم بلێم من زۆربەی دوێلی ئەوروپیمان دیت لە سای ئەوەوە من بۆ خۆم هەر کاتی خۆی پەسەپۆرتەکەم ئەوەی لێدرابوو کە من منعی لەسەر درابێت دوای تەبەر ڕاپەڕین ئاسایی بوو پەسەپۆرتم نوێ کردەوە و ئەویش یەکێک بوو لەو یارمەتی دەرانەی ئێمە کە ئەو سەفەرانەی پێ دەکردین لە بۆ ئەوروپا و هەتا لە بۆ قاهرە و دوولی عەربی و زیانش هاشم سەڕات هاشم سەڕازیش شاعیرێکی وردە شاعیرێکە زیاتر هەولی ئەوەی دەدا خوێن خوێن خوێنەرێکی باش خوێنەرێکی باشە هەولی ئەوەش دەداتن شتێک بنووسیتەوە جیابی لەگەڵ شاعیرانی تر جیابوونەکەی ویش زیاتر لاسایی شاعیرانی ئەوروپی دەکاتەوە شاعیرانی دەرەوەی وڵات بەڵام شعرەکانی هەندێک ئەوەی تایە وەک بلێی موزی تایە بەڵام لەگەل ئەوەشدا من بۆ خۆم کە شعرم زۆر نووسیوەتەوە و تێی دەگەم لە شعرەکانی وی دەگەم و چێژ و چێژی لێ وەردەگرم بەس ئەو بۆ گشت بۆ گشت نانووسی بۆ دەتوانم بلێم بۆ ئەوەی دێنە نخبەی دەنووسی زایدی شاعرێکی نخبەیە بۆ نخبە دەنووسیتن.